لەکوێوە هاتوون جەوی ئەم؟ وەڵایی سەرەتا بەخێربێن، حەزەتان کێشا، بەڕاستی جێوێکی خۆشە. وەڵام ئێمە دوو جملەین، جملەیەکمان لە کەرالەوە تۆ جملەیەکمان لە سیسایەقۆ. ئەمە هەمی کەس چۆن ئاوا یەکتان گرتۆ لە؟ بەڵێ وەڵای ئەمان هەر بۆ سەردان هاتوون بۆ ماڵ خاڵوان و مامانی هاتری، ئەمەش ئەمڕۆم جەوە خۆش بوو هاتین بۆم کەشە خۆشە. سیسایەق بەفر نەباریوە؟ وەڵی نەوەڵا نابارێ، سیسایەق نایگرێتە خۆی. سیسایەق شاڵە، کەشەکەی گەرمە، قەت نایگرێتە خۆی. تر بۆ ئەوەی بەفرشتیا ببینن یان بۆ هەورامان؟ بەڵێ ئەرە وەڵا زۆربەی کات کە بەفر باری هەنێکمان دەچین بۆ پێنجوێن، هەنێکمان دەچین بۆ ئەزمەڕ، هەنێکمان یان بۆ هەورامان. ئەمە یەکەم جارە ئەم ساڵ یان بۆ ناو بەفر؟ بەڵێ بەڵێ یەکەم ساڵە، بەڵێ هەر وەڵام یەکەم ساڵە. ئەم ساڵ بەفر زۆر باری، بەڵام کوم هیچ جارێک و ئەم جارە زۆر نەباریوە. تۆپەڵی چاکتان کرد؟ بەڵێ ڕەخا هیلاکیان کردی، بووینەتە دوو جملەوە، جملەیە 4 بە 4 دابەش بووین، لیانە دێن و لێمانە دێنەوە ئاوا. تۆ لە کامیانی ئەوەی کە لێ دراوە؟ وەڵای من زۆرم خواردووە. خێربێن، جەوی هەورامان و ناو بەفر چۆنە؟ سڵاو لە تۆش، وەڵا سپاس بەخوا جەوێکی خۆشە، هاتوون بە ناو بەفر جەوێک بگۆڕین، چونکە لە ناو شار بەفر نەباریوە، ئیتر هاتوون بۆ ئێرە جەوێکی خۆش بگۆڕین. ئەوانەی لەگەڵتانان کێن؟ بە عایلەی هاتوون؟ بە عایلەی هاتوون بەڵێ، ڕەفیقی هاوسەرەکە من بە حوکمی ئەوی ڕەفیقی هاوسەرەکەمە ئیتر تێکەڵ بووین و بۆ شێران هەنێ کات پێکەوەین. یەکەم جارتانە بۆ ناو بەفری هەورامان ئەمساڵ؟ نەوەڵا جارێکی تریش هاتووین، لەبەرئەوەی کە هەڵەبجە لە ناو ئەم شارانەوە لەم شوێنانەوە نزیکە، ئیتر زوو زوو بەفریش لەم شوێنانە ئەبارێ، جارێکی دیکەش هاتووین. دوای نانی نیوەڕۆ هاتوون؟ بەڵێ بەڵێ دوای نانی نیوەڕۆ. لە جێی بەفرا چ شتێک خۆشە خواردنەوانە؟ وەڵاهی وەکو ئەوترێ خواردنە کوردەوارەکان خۆشە، بەڵام من خۆم زۆر لەگەڵ خواردنە کوردەوارەکانا نیم، بەڵام هاوسەرەکەم حەزی لێیەتی. بۆی لێنەی؟ وەڵاهی لە ماڵی خەسووشم ئەیخوا و لە ماڵی باوکی خۆشم ئەیخوا، ئیتر زیاتر نەوەڵا لە ماڵا، چونکە خۆم نایخۆم ئیتر ئەویش نایخوا لە ماڵی خۆمان. جارێک ڤیدیۆکەمان دووبارە کردەوە نەیان تۆپەڵ لێیان تۆپەڵیان لێیاون. ئەرەوەڵا زۆریان جارێکیشیان بە پشتە ملمانە لێمان هێنەرەوەڵا. ئێوە دەستی خۆتان وەشان؟ دەستی خۆمان ئەوشێنین، جارێ پەلەمان نییە، وردە وردە.